هاونیشتمانیانی بەڕێز، کەس و کاری سەربەرزی شەهیدان، کۆمەڵانی خەڵکی کوردستان لە هەر چوارپارچەکە و تەواوی گەلانی عێراق، سڵاوتان لێبێ. بە ناوی خانەوادە و تەواوی کەس و کاری سەرۆک مام جەلال، مامی خۆشەویستان، سوپاسی یەکە بە یەکەتان دەکەین بۆ دەربڕینی خەم و پەژارەتان لە دوای کۆچی مام. وەک چۆن لە سەر گۆڕە پیرۆزەکەی سەرۆک مام جەلال ئاماژەم پێدا، لێرەش دەیڵێمەوە، بۆ خۆتان خۆش بن، چونکەن ئێمە باش دەزانین کە مام تەنها هی ئێمە نەبوو. مام تەنها هی یەکێتی نیشتیمانی کوردستان نەبوو. مام تەنها هی کوردستانیش نەبوو. بەڵکو مام ڕابەرێک بوو کە دەیتوانی سنووری بنەماڵەکەی، حزبەکەی، نەتەوەکەی و وڵاتەکەی ببەزێنێت و ببێتە موڵکی هەمووان. تەنها دەربڕینی ئەم هەموو پرسە نامەیە لەلایەن حکومەتەکانی وڵاتەکانی جیهان نیشانەی ئەوەیە کە مام لە خانووە قوڕەکانی کوردستانەوە تا پایتەختەکانی وڵاتە گەورەکانی جیهان کاریگەری هەبوو. دۆستانی سەرۆک مام جەلال. بە پێزانینێکی زۆرەوە ئەو فرمێسک و خەم و پەژارەی کە دەرتان بڕی لەم چەند ڕۆژەی ڕابردوودا کەمێک لە برینە قووڵەکەی ئێمەی ساڕێژ کرد. هەر لێرەشەوە دەمانەوێت سوپاسی هەموو ئەو کەس و لایەنانە بکەین کە ئەرکیان کێشا و هەستان بە ڕێکخستنی مەراسیم و پرسەکان بۆ مامی خۆیان. لە جەنابی کاک مەسعودەوە تا سەرۆکی حکومەت و هەموو دام و دەزگاکانی حکومەتی هەرێم، بە تایبەت فەرمانگەی پرۆتۆکۆڵی هەرێم و پاسەوانانی شەرەف بۆ بەڕێوەبردنی مەراسیمی پێشوازی لە تەرمی مام جەلالەوە تا لیژنە هاوبەشەکانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستان بۆ ئامادەکردن و بەڕێوەبردنی پرسەکان لە سەرتاپای هەرێمی کوردستان و بەغدا و جیهان. دەمەوێت سوپاسی ڕێکخستنەکانی لایەنەکان و ڕێکخراوە جەماوەرییەکانیان بکەم بۆ بەشدارییان و بەڕێوەبردنی پرسە مێژووییەکان لە هەولێری پایتەختەوە تا سلەیمانی شاری هەڵمەت و قوربانی، لە کەرکوکی قودس تا دهۆکی ڕەنگین، لە خانەقینی لە دڵا شیرین و گەرمیانی پڕ ورە و ئازایەتی بۆ ڕانیەی دەروازەی ڕاپەڕین تا هەڵەبجەی کە بە چەکی کیمیاشەوە شەهید نەکرا، بۆ کۆیەی حاجی قادر و هی کاکی کاکان و هەموو شوێنەکانی دیکە. سوپاسی تەواوی کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین بۆ ماندووبوونیان لە بەشداری پرسەکان. سوپاسی مامۆستایانی ئاینی دەکەین. سوپاسی سەرجەم میدیاکانی کوردستان دەکەین کە گرنگییەکی تەواویان بەم بۆنەیە دا و دەستی ماندووبوونی یەکە بە یەکەی کارمەندەکانیان دەگوشین. ئێمە دەزانین فرمێسک و ماتەمینی کارمەندانی میدیاکانی کوردستان ئاوێتەبوونی پەیوەندییەکانی چەند ساڵەی نێوان مام و ئازادی و مام و میدیایە. سوپاسی بەرپرسان و گەلانی عێراق دەکەین، لە سەرووی هەموویانەوە سەماحەتی سەید سستانی بۆ هاوخەمیان و بەڕێزان سەرۆک کۆمار و سەرۆک وەزیران و جێگرەکانیان بۆ پێشنیازی بەستنی مەراسیمی ڕێزلێنان لە بەغدا. سوپاسی ئامادەبوونی جەنابی وەزیری دەرەوەی ئێران و نێردەی تایبەتی مەلکی ئوردن دەکەین بۆ بەشدارییان لە مەراسیمی پێشوازی و سوپاسی پەیوەندییە تەلەفۆنییەکەی جەنابی سەرۆک کۆماری تورکیا لەگەڵ هەموو بروسکەی ماتەمینی دەوڵەتان و دۆستانی مام و بە باڵوێز و سەرقونسڵ و نوێنەرانی دامەزراوە نێودەوڵەتییەکان دەکەین. سوپاسی هەموو هێزەکانی پێشمەرگە و دژە تێرۆر و ئاسایش و زێرەڤانی و بەرگری و فریاکەوتن و پۆلیس و هێزەکانی تری ناوخۆ دەکەین کە بە سەلامەتی بەشداربوانی پرسە و مەراسیمەکانیان وەک بیلبیلەی چاویان پاراست. سوپاسی کوردانی باکوور و ڕۆژهەڵات و ڕۆژاوا دەکەین کە بە سازدانی پرسەکانیان بە کردار سەلماندیان کە مام هی هەمووان بوو. سوپاسی کوردانی خۆشەویستی هەندەرانیش دەکەین بۆ خەمخۆریان. سوپاسی هەموو ئەو قارەمانانە دەکەین کە هاوخەباتی مام بوون. کە هەندێکیان وەک کاک نەوشیروانی ڕەحمەتی، دکتۆر قاسملوو، سەید محەمەد باقر الحەکیم بەداخەوە ئەمڕۆ لەگەڵمان نین. سوپاسی سکرتاریەت و ستاف و دەستەی پاسەوانی و لیواکان و کوڕەکانی ماڵی مام کە هەمیشە بە پێشمەرگەکانی ماڵەوە ناوی دەهێنان سوپاسیان دەکەین. بۆ خزمەتی شەو و ڕۆژی دەیەها ساڵیان. سوپاسی تیمی پزیشکی تایبەتی مام دەکەین کە بۆ نزیکەی دە ساڵە شەو و ڕۆژ لە خزمەتی بوون، بە تایبەت لەم پێنج ساڵی ڕابردوو بە هاوکاری تیمی پزیشکی کۆماری ئیسلامی ئێرانەوە کە بە ئەرکی خۆیان هەستان و ئەوەی پێیان کرا کردیان. لە دڵی ئێمە هەمووتان هەمیشە ئەندامن لە خانەوادەی مام. گەورەترین شانازییە بۆ ئێمە کە بە چاوی خۆمان بینیمان مام لە ژیانی سەختی شاخ و پێشمەرگایەتییەوە خەباتی گواستەوە بۆ شۆڕشی مەیدان و لە ئەشکەوتەکانی کوردستانەوە گەیشتە کۆشکی ئاشتی و هەڵبژێررا وەک یەکەم سەرۆک کۆماری کوردی لە مێژووی عێراقدا. ڕوونە بۆ هەموو لایەک کە ئەو کەلێنە گەورەی کە لە غیابی مام دروست بوو بە یەک یان دوو کەس پڕ ناکرێتەوە، بەڵکو بە تەبایی و یەکڕیزی گەلەکەمان دەتوانین نەهێڵین دووری مام زۆر بە میللەتەکەمانەوە دیار بێت. ئەرکە لەسەر هەموومان کە ڕێبازە پیرۆزەکەی مامی هەمووان بەرنەدەین. دوور لە سیاسەتی ڕق و کینە خەبات بکەین بۆ یەکخستنەوەی ڕیزەکانی گەلەکەمان و تێپەڕاندنی دۆخە نالەبار و نەخوازراوەکان. هەر وەک چۆن مام دەیتوانی ئێران و ئەمریکا پێک بهێنێ، سوننە و شیعە و هەموو پێکهاتەکانی عێراق نزیک بکاتەوە لە یەک، با پەند لە ئەزموونی وەربگرین و پشت بە ڕێبازی مام ببەستین. بە نەسرەوتن تا سەرکەوتن پێکەوە بە سەرکەوتوویی ئەم قۆناغە نوێیە بەڕێوە ببەین. دووبارە لە جیاتی خانەوادە و کەسوکاری سەرۆک مام جەلال سوپاسی بێ پایانتان ئاراستە دەکەین و دڵنیاتان دەکەینەوە کە هەر یەکەمان ڕێبازەکەی مامی گەورەتان دەپارێزین. دروود بۆ گیانی پاکی هەڤاڵ مام جەلال و هی شەهیدانی ڕێگای ڕزگاریخوازی گەلەکەمان، هەر شاد و سەربەرز و سەرکەوتوو بن.